رابح حمد اندام سرکردتیو بر پرسه مالمند بغداد گلمده رابح خان امکاتو باش اگر پیش اوی پرسیار کنم دست ببکم پیامی جنابتان بیستین لا یادی 45 سالی دامزراندنی یکی تین شمالی کردستانه همو کاتک باش سرتا پیروز باید 45 سالی دامزراندنی یکی تین شمالی کردستان و 34 سالی دامزراندنی هزی تقداری خباجری کردستان لسردم گلی کرد بطایبتی لکادیر و اندامان و هواداران یشتین اجتماعی کردستان و کسو کاری سربرزی شهیدکان دکم و هوادارم علم روشه دا یشتی به برنامه چینوی به هنگاوی نوی به بیری نوی بسی تواناکو ملگاو بتوانی لزی رزامندی سردم چینو تجکانی گلی کردستان بیو و بتوانی کتایی بم جیر گرفته و چشانه که روبروی کردستان با تا به های دوبار دو خکانی که لرابردو ده توشی حریم کردستان با یا خود او قناق سختانه که حریم کردستان پیدا تیپاریا هیوادارم بتوانی هنگایو زدی بینه با کتایی اینان بم چشانه و بتوانی جیانی چی اسوده بگلی کردستان دست بر بکه بله رابح خان لقناقه کانی رابردوش ده یکیتی زورێک لە هەورازی و نشیوی تێپەڕاندووە و زۆرێک لە قۆناغە سەختەکانیشدا تێپەڕاندووە یعنی چ پێویستە لە قۆناغی داهاتووە یەکێتی چی بکا بۆ ئەوەی ئەم قۆناغە سەختەش کە هەمووان نازانین لە ئێستا هەم هەرێمی کوردستان هەم عێراق و ناوچەکە بەگشتی لە قۆناغێکی سەختی ئابووری و پەتای کۆرۆنا و لەوانە دەیان قەیرانی تری سیاسی ئەمنی ئەمانە لە کوردستان و عێراقیشە هەن یکیتی با چه برنامه یک با تایبه دوای کنگره چوارم و حلبجاردنی سرکداتی تازه و هاو سرکداتی تازه چه پلان و برنامه یکی هبه بو لین خو گنجاندن لگل ام قناغا و تی پراندنی ام قناغا بله خۆی یەکێتی نیشتیمانی کوردستان لەو 45 ساڵی تەمەنیدا بەرز و نزمی زۆری بەخۆیەوە بینیوە و زۆر جار ئیشقاقاتی لێبوتەوە و بیر و بۆچوونی جیاواز لە ناو یەکێتی نیشتیمانی کوردستاندا هەبووە کە ئەمە خۆی ئاسایی بووە بەڵام لەوانەیە بارودۆخی هەرێمی کوردستان و خەڵکەکانی تر لەلایەن ئاسایی نەبووبێ کە زۆر جار بیر و بۆچوونی جیاواز لە ناو یەکێتی نیشتیمانی کوردستاندا هەبووە بە باڵباڵێن ناویان هێناوە بەڵام خۆشبەختانە لە دوای کۆنگرەی چار کۆتایی بە هەموو ئەوانە هات و خەونی نایارانیش لە گۆڕنرا کە یەکێتی دابش بێ یاخود یەکێتی بەرەو لاوازی بچێ یاخود بەرەو هەڵوەشانەوە بچێ ئەم خەونانە لە گۆڕنرا یەکێتی نیشتیمانی کوردستان لە دوای کۆنگرەی چارەوە بڕیاری داوە و بەرنامەی نوێی هەیە بۆ داهاتووی هەرێمی کوردستان بەتایبەتی لە بۆ باشکردنی ژیان و گوزەرانی هاوڵاتیانی کوردستان کە ڕێگە نەدا بە قۆرغکاری گۆڕەپانی سیاسی و ئابووری و ئیداری هەرێمی کوردستان تەنها بۆ لایەنێک یاخود بۆ چەند کەسانێک بێ قۆرغکاری لەم بوارەدا بکات بەڵکو دەبێ یەکێتی نیشتیمانی کوردستان پێشەنگ دەبێ و بەرنامەیەشی هەیە بۆ ئەوەی بتوانین ئێمە ئیدارەیەکی دادپەروەرانە و هەروەها سەروەت و سامانی هەرێمی کوردستان لە خەزینەیەکی دەوڵەتدا کۆ بکەینەوە بۆ ئەوەی هەموو چین و تێژەکانی گەلی کوردستان سوودی لێ ببینێ لە قۆناغەکانی رابردوودا بینیمان کە لە چەند ساڵی رابردوودا بەهۆی ئەم بارودۆخەنا لەبارەی ڕووی لە هەرێمی کوردستان کرد و هەروەها بەتایبەتی بە یەکێتی نیشتیمانی کوردستان غیابی بەڕێز مام جەلال ڕۆحی شاد بدوای کۆچکردنی فراغێکی سیاسی زۆر دروست بوو بەتایبەتی یەکێتی نیشتیمانی کوردستانیش کەمێک لە پاشەکشەدا بوو کە ئەمە بووە هۆی ئەوەی گرفتێکی زیاتر ڕوو لە هەرێمی کوردستان بکات ڕاستە لەوانەیە گرفتەکە جیهان و عێراقیشی بەتایبەتی گرت بێت بەڵام زیاتر لە هەرێمی کوردستان ئەمە زیاتر زەق بووە کە یەکێتی نیشتیمانی کوردستان وەکو حزبێکە هەمیشە بەرژەوەندی گەلی کوردستانی لەبەر چاوگرت بوو و پێشەنگ بوو بۆ چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان و بە تەنگ داواکاری گەلی کوردستانەوە دەچوو ئەمە پاشەکشەی کردبوو بۆیە پێویستە ئێستا و خەڵکی کوردستانیش هەموو چین و توێژەکان ئەوانەی دەروێ یەکێتی نیشتیمانی کوردستانیش بە ئومێدەوە دەڕواننە سەرکردایەتی تازە یەکێتی نیشتیمانی کوردستان و بەرنامەی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ باشکردنی ژیانی هاوڵاتیان و نەهێشتنی نادادپەروەری لە هەرێمی کوردستاندا یاخود قۆرغکاری بواری ئابووری هەرێمی کوردستان وەکو پێویستە ئەمە هەموو بە بەرنامە ڕێژی بۆ بکرێ و هێزی چەکداری کوردستان ببێتە هێزێکی نیشتیمانی و هێزی ئاسایشی هەرێمی کوردستان بە دامەزراوەیی بکرێ ئەمانە هەموو لە بەرژەوەندی خەڵکی کوردستان دەبێت بۆ ئەوەی هێزی ئاسایشی حزب و تاگلایانێک نەبێتە هۆی
ترسو بلاو کردنەوە ترسو تۆقاندن لە ناو گەلی کوردستانە وەکو بەڵکو ببێتە پاڵپشتی هاوڵاتیانی کوردستان ببێتە پارێزەری نیشتیمان خەڵکی کوردستان پشتی پێیان بەسی متمانەی پێیان هەبێ نەک بە شێوەیەک بێ تەنها دەستگایەکانی ئاسایش بە شێوەیەک بێ کە هاوڵاتی ئەگەر شتێکی گومانکراوی بێت بە متمانەوە هەواڵیان پێبەخشێ نەک لیان بترسێ و هەموو نهێنیەکانیان لێ بشارێتەوە و هەروە لە بواری ئابووری شەوە هەرێمی کوردستان بارودۆخێکی نالەباری ئابووری و ڕێتێکردووە لە ڕابردوودا بەهۆی چەند هۆکارێکەوە یەک لەوانە کە هاتنی داعش بۆ ناوچەکە و دابەزینی نرخی نەوت لە بازارەکانی جیهان و بەتابەتی هەرێمی کوردستانی ڕووبەڕووی کێشەیەکی ئابووری زۆر کردەوە لە گەر عێراق کێشەیەکان زیاتر قوڵبەوە کە ئێمە سربەخۆیی ئابووریمان ڕاگەیاند لە هەرێمی کوردستان حکومەتی هەرێم ڕاگەیاند نەشیتوانی بە شێوازێکی تەندروست ئیداری ئەم سربەخۆیی ئابووری بدا ئەمە بووە هۆی زیاتر قوڵکردنەوەی نەتوانرە لە چەند ساڵی ڕابردوو بژێوی ژیانی هاوڵاتیان دابین بکرێ بەڵێ بە حکمی پێگەی جەنابت وەکو لێپرسەوی ماڵبەندی بەغدا لە ئێستای خۆ هەمومان ناتوانین کە پەیوەندی نێوان هەرێم و بەغدا ماوەیەکە یعنی پەیوەندیەکی ئاڵوزە بە تایبەت لەسەر پرسە ئابووری و پرسە شایستە داراییەکانی هەرێمی کوردستان پرسی پێشمەرگە ناوچە دابڕاوەکان ئێوە وەکو ماڵبەندی بەغدا و بە تایبەت کە نوێنەرەتی یەکێتی نیشتمانی کوردستانەکەن و یەکێتی نیشتمانی کوردستانیش لە ناو هێزە سیاسیەکانی عێراق پێگەیەکی بەهێز و تایبەتیە یانی چ پلانێکتان هەیە بوو ئەوەی ئەم کێشانە بە ڕێگەی دیالۆگ بە ڕێگەی وتوهێش لەگەڵ لایەنە سیاسیەکانی عێراق لەگەڵ حکوومەتی عێراق و هەم لە ڕێگەی نوێنەرەکان یەکێتی لە پەرلەمانی عێراق و لە حکوومەتی هەرێمی کوردستانیش لەگەڵ بەغدا چارەسەر بکەن بەڵێ خۆی لە ڕاستیدا حیزبە عێراقیەکان خوێندنەوەیەکی جیاوازیان بۆ یەشێتی نیشتیمانی کوردستان هەیە کە لە پێگەی بەڕێز مامجەلالەوە دەڕوانە یەشێتی نیشتیمانی کوردستان کە مامجەلال چەتری کۆکردنەوەی هەموو لایەنە عێراقیەکان بوو و هەمیشە دەیتوانی لەسەر مێزی گفتوگۆ بە شێوەیەکی دیموکراسیانە لە چوارچێوەی دەستوری یاسادا کێشەکان چارەسەر بکە ئێستاش هەمان خوێندنەوە بەرامبەر بە یەشێتی نیشتیمانی کوردستان هەیە بۆیە ئێمە وەکو بەرپرسی مەڵبەندی بەغدا یەشێتی نیشتیمانی کوردستان و هەروە سەرکردایەتی نوێی یەشێتی نیشتیمانی کوردستان هەوڵ دەدەن لە چوارچێوەی دەستوری عێراقا پەیوەندیەکانمان لەگەڵ لایەنە عێراقیەکان توندوتۆتر بکەینەوە و یەشێتی پێویستە ببێتەوە پێشەنگی گفتوگۆکردن لەگەڵ لایەنە عێراقیەکان بۆ چارەسەرکردنی کێشەکان چونکە خوێندنەوەی یەکێتی هەمیشە خوێندنەوەیکی واقعیانە و دیموکراسیانە بووە و هەمیشە هەوڵی داوە لە چوارچێوەی دەستوری یاسادا لەگەڵ لایەنە عێراقیەکان و لەگەڵ لایەنەکانی کوردستانیشە مامەڵە بکە بۆ ئەوەی ئەگەر لەو چوارچێوەدا ئێمە دەتوانین دەنگمان دلێرتر بێ زیاتر پێداگری لەسەر داوای مافەڕەواکانی گەلی کورد بکەین کە ئەوەی لە ناو دەستوری عراق چەسپێنراوە کە خۆمان بەشێکی سەرەکی بووینە لە نووسینەوەی ئەم دەستورە بەیە بە بڕوای من یەکێتی ببێتەوە پێشەنگی هێزە سیاسیەکانی کوردستان بۆ گفتوگۆکردن لەگەڵ عێراقا بتوانین زۆربەی کێشەکان کۆتایی پێبێنن و هەنگاوی زیاتر بەرەو پێشەوە بنێن خۆشبەختانە لە ڕابردوودا دەبینین ئەوە چەند جارە با سەرۆکایەتی جێگری سەرۆکی حکومەت بەڕێز کاقوبات کە وەفدی هەری حکوومەتی هەرێمی کوردستان ڕوو لە بەغدا دەکا خەریکە جێ متمانە بگەڕێتەوە بۆ ئەم پەیوەندیانە و هەروە بتوانین پەیامێکی دڵخۆشکرد بە گەلی کوردستان بگەینین کە ئەویش بتوانین کۆتایی بەو کێشەیەی نێوان هەرێمی کوردستان و عێراق بینین بە تایبەتی لە چوارچێوەی یاسای بودجەی عێراقیدا کە برگەیەک تایبەت هەیە کە دەبێت هەرێمی کوردستان ئەو بڕە نەوتەی کە عێراق دیاری کردە 250,000 بەرمیل نەوتە ڕادەستی حکوومەتی ئیتیحادی بکە و هەروە خاڵە گومرگیەکانیش لەگەڵ خاڵە سنووریەکان لەگەڵ حکوومەتی ئیتیحادی یەکلایی بکاتەوە بۆ ئەوی بتوانی شایستە داراییەکانی هەرێمی کوردستان لە ناو حکوومەتی فدرالی لە بۆ هەرێمی کوردستان بنێدرێ و بتوانین بودجە و موچەی فەرمانبەرانی کوردستان دابین بکەین کە ئەمە ڕاستەوخۆ کاریگەری دەبێت لەسەر بارودۆخی ئابووری هەرێمی کوردستان بازاری هەرێمی کوردستان دەبوژێنێتەوە لە ڕووی ئابووریەوە چونکە ئەگەر موچەی فەرمانبەران نەدرێ و هەموو مانگێک ئەمە مەترسی هەبێ لەسەر بژێوی ژیانیان ئەو کاتە هەموو بازاری ئابووری هەرێمی کوردستان دەوەسێ بە تایبەتی ئێستا لەبەر بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا
که هاتوسی نیوان شارکانیش نیت نانت گشت و گزارش و کوپشان رول هریمی کردستان نکه بوی باردوخه چی آبری زور خرابتر لپیشتر رول هریمی کردستان کردیا بوی امید من باوه هیا که چتین اجتماعی کردستان لرگی پیوندی تایبتکانی لگل لعن سیاسکانی عراقی بتوانی و هر و ها لرگی فراکسیونی چتین اجتماعی کردستان لناو پرلمانی عراقه بتوانین به همون لعکمان تسو پیوندی سیاسکان پیوندی دبلوماسیکان پیوندی کانی لعاستی پارلمان و حکومتا لگل لعن عراقی کان تازه بکنی و دوباره پیدا بکنی و لسر بنمای دستور ام پیوندیانه درز بکنی و دتوانین اما دستکوتی بگلی کرد با دست بینین و هر وشای صداره یکانی هرمی کردستانش بکرین و دوباره دوباره بجیوی جیانی حولاتیان چاک بیتا و دتوانین خوشگزرانی بگرین و با تینو تیجکانی گلی کردستان و ام گلی که اما خوینی هزاران شهیدان لماوی 35 سال را بردو و استش بردوامین روشان شهید دادین لپنای و نبی بیلین خوینی شهید کنمان و روحیشان لگور را آسوده نبید بله اما لسر آستی پیوندی کنی نوان حریم و بغداد اگر بین نوخوی حریم کردستان یعنی راستی که لوانه زورک لحولات یعنی حریم کردستان دو دل بوبن یا خود نگران بوبن لو بلین باردوخی سال حریم کردستان های بتایبت سر دوستریه که لنوان هیز سیاسی کانی هریمی کردستان که یکی تیش بشه که به هیزی که سیاسی گوره لحریمی کردستان یکی تی اوی چی بکا یعن چی چه هنگاوی بنه و چی لپلان یا که ام پیواندیانا لنوان همو هیز سیاسی کانی کردستان که تندو طول بکره تا و جاری که تر امیده با خلکی کردستان ببخشن بله خویل راستی ده یچتین اجتماعی کردستان حزبی چی خوپرز نبوه سر رای ام هم قربانی دایویتی قربانی کانی لپیناو برجواندی یچتین اجتماعی کردستان نداوه بلکو قربانی کانی لپیناو پاراستینی کردستانو بدستینانی ما فراوکانی گلی کرداوه و تا استاج یچتین اجتماعی کردستان لقوناغی هاتینی داعش با همو خلچ کردستان روم بوه که لروجعوه و دستی کر با قربانی دان تا دگاتا او سری سر سنوری ایرانو لنزیک سنوری خانقینو بعقوبه یشتین اجتماعی کردستان خوینی صدان کادیرو فرمانده و لیوای بخشی و لپینا پاراستنی خاچی کردستان که همو او شنانه تنها برجواندی یشتین اجتماعی کردستان نبا بلکو پاراستنی برجواندی گلی کردستان با و همو دانشتوانی گلی کردستان با بای استر دلنیان لوی که یشتین اجتماعی کردستان نبه تا حکاریک با درست کدنی دل راوچه لنیوان تینو تیجکانی گلی کردستان بلکو دست بش خرده بی لوی که بشویچی اشتیانه و معامله لگل ام بارو دو خب که و بتوانی لگل لعنه سیاسکانی تری هریم کردستان داب نشن با اوی بتوانی به برنامه چی توکمه و به هزه و رول عراق بکن بلام اما لپیشتری شبینی ما که لقناغی شری نخو روحی شاد به ممدلال تنازلی لزور شد لبرجواندی کانی چیتین اجتماعی کردستان کردو قربانی بزور شد دل پیگه خوی که بروی اولانه با که ناکوچی ملنیوان ده بو و توانی اشتی برقرار بکاو کتایی بشری نخو بینه و دلنیم استاج چیتین اجتماعی کردستان بردوام لسر ریبازکی ممدلال و پراستنی چپک گلاکی مام که هول داده دستی اشتی و پیامی اشتی بگینه بلاین سیاسی کانی کردستانو بتوانی کتایی با گیر گرفته کانی نوان لاین سیاسی کان بینه و لفره چی تازه لجیانی سیاسی بکنه و چون که چشو گرفتو درست کردن و لهمان کاتش دا که باردوخی آبوری حریم کردستان نال بار بی او کاتا ارشی هولاتیانی کردستان قرستر دا که حزبه کتوانی بیتی دیان هزار شهید بکاتا قربانی خوین برجه لپیناو بده سینانی ما فرواکانی گلکمان چون استا هولده دا بو درست کردنی نا آرامی و پشیوی لحریم کردستان بلکو با پیتوانه هولده دا لپیناو برجواندی گشتی هولاتیان تنازل لزور شتیش بکا لزور شتی برجواندی تایبتی خوی بکا بلکو هول بده لپره چینوی لجیانی سیاسی حریم کردستان و هر و بو زیاتر دابین کردین جیانی چی اسوده با گلی کردستان دابین بکا دلنیام یچه تین اجتماعی کردستان هر جیز نبه تا بشگ لدرست کردینی گرفت دیا خود قول کردنوی چشکان بلکو اگر لعنکانی برانبریش حولی او بدن یچه تین اجتماعی کردستان حول دا رگ تاری اگ بدوزی تو با کتایی هنان با گرفتانه لنوان لعن سیاسی کن هیا و همیشه درگاه من کراو با بو اوی که بتوانین با گفتگو چشکان تاره سر پین بلام رگش با نادین که لسر
حسابی شکوی یەکێتی نیشتیمانی کوردستان هیچ لایەنێک خۆی باتە پێشەوە، بەڵکو یەکێتی نیشتیمانی کوردستان قوربانی داوە و ئامادەشە قوربانی زیاتریش بدا لە پێناو بەرژەوەندی گشتی هێزەکانی کوردستان، بەرژەوەندی گشتی دانیشتوانی کوردستان، چین و توێژەکانی کوردستان لە کرێکاران و جوتیاران و فەرمانبەران و خوێنکاران و لاوان و گنجان و کەم ئەندامانی سەنگەر و هەموو چین و توێژەکانی کوردستان، بەڵام نەک لایەنێکی سیاسی بێ لەسەر پشتی یەکێتی و لەسەر پشتی قوربانیانی یەکێتی نیشتیمانی کوردستان خۆی بکاتە بە دەسەڵاتداری تاکڕەوی دەسەڵاتی لە هەرێمی کوردستانە، بەڵکو ئێمە دەمانەوێ بە هەر کەسە بە پێگە و جێگە و بە مێژوو خەبات و قوربانی خۆی بتوانی بە شێوەیەکی هێمنانە ئیداری هەرێمی کوردستان بدەین و نەهێنی قۆرغکاری سیاسی تاکلایەنانە لە هەرێمی کوردستان تەنها بۆ لایەنێک بێ، بەڵکو ڕێگەی ئازادی دەربڕینی ڕادەربڕین و ئازادی ڕادەربڕین نەک هەر لەلایەنە سیاسیەکان بەڵکو بۆ هەموو چین و توێژەکان. ئەگەر مامۆستایان ناڕازی بن لە ئیدارەدانی هەرێمی کوردستان ڕێگەیان پێ بدەین بێنە سەر شەقام ناڕەزایەتی خۆیان دەربڕن، بەڵام لە چوارچێوەی یاسا و شێوەیەکی مەدەنی و دیموکراسیانە و ئەگەر فەرمانبەران هەیان بی سینی کرێکاران هەیان بی حەقی خۆشیانە ناڕەزایەتی دەربڕن لەم شێوە ئیدارەدانی هەرێمی کوردستان، چونکە ژیانێکی سەختە تێککەوتون و تەنانەت متمانەی هاوڵاتیش بە حکومەت نەماوە. دەبێ ئەم هەوڵ بدەین لایەنە سیاسەکان ڕازی بن بەوەی کە متمانە بگەڕێنینەوە بە هاوڵاتیان. چەند دەتوانین متمانە بگەڕێنینەوە؟ ئەوەی یەکێتی نیشتیمانی کوردستان بەرنامەی بۆ ئەوەش هەیە ئەگەر ئێمە بتوانین میزانێکی شەفاف، ئیدارەدانێکی شەفاف و ئازادانە بۆ هاوڵاتیانی کوردستان دەستەبەر بکەین و بتوانین بژێژیانیان تا ڕادەیەک ناڵێین بە تەواوی سەتاسەد، بەڵام هەنگاو بنێن بۆ چارەسەرکردنی ئەم کێشانە و هەرێمی کوردستان خەڵکی هەرێمی کوردستان بزانێ داهاتی هەرێمی کوردستان چۆن دێ چۆن سەرف دەکرێ، ئەو کاتە متمانە دەگەڕێتەوە بۆ هەرێمی کوردستان و بۆ لایەنەکانیش و متمانەی جەماوەریش بە حیزبە سیاسیەکان و بە حکومەتیشە دروست دەبێتەوە. و دڵنیاشم ئەمە لە سەردەستی یەکێتی نیشتیمانی کوردستان لە داهاتوودا دەبێ و ئەو متمانەی کە خەڵکی کوردستان ئێستا بە یەکێتی نیشتیمانی کوردستانیان هەیە، یەکێتی نیشتیمانی کوردستان هەوڵ دەدا لە ئاست ئەو متمانەیە بێ و لە دەستی نەدا. بەڵێ، گەلێک سوپاس بۆ ڕابیحە حەمەد، ئەندەما سەرکرداتی و بەرپرسە مەڵبەندی بەغدا.